قوبادی جەلیزادە یەکێکە لە شاعیرە دیارەکان کە خاوەنی چەندین بەرهەمی ناوازێ بە تایبەتی بۆ ژن و بۆ ئازارەکانی ژن و بۆ زۆرێک لە بابەتە گرنگەکانی پێویست بە پەیوەست بە نیشتیمانەکەیەوە هەمیشە دەنووسێت. لە ئێستادا لە شاری هەولێر یەکێک لە بەرهەمەکانی یاخود نوێترین کتێبی بە ناوی جێی سمی بارگیرەکان بڵاو دەکاتەوە. لە شاری هەولێر شاعیر قوباد جەلیزادە نوێترین کتێبی شعری بەناوی جێی سمی بارگیرەکان بڵاو دەکاتەوە. لە کۆڕێکدا کە سەنتەری ئاڵارێکی خستە بوو، شاعیر باسی لە ناوەڕۆکی کتێبەکەی کرد کە چەندین شعری لە خۆ گرتو و بە زمانێکی تەواو کوردی و پارا و نووسراوە. وتیشی قورسی ژیان و مەینەتی کوردان لە باشوور و ڕۆژهەڵات ڕەنگدانەوەی شعرەکانمە. ئەم کۆمەڵە شعرە جێسمی بارگیرەکان تازەترین کۆمەڵە شعری منە. وا بڕیار ئەمڕۆ لە سنتەری ئاڵا لە شاری هەولێر چەند دقێک لەو کۆمەڵە شعرە بخوێنمەوە پاشان بیکەم بە دیاری. ئەمە سێمین کۆڕە بۆ ئەم کۆمەڵە شعرەیەکەم. سەرەتا لە سلێمانی کردم، پاشان لە کۆوێ، ئێستاش لە شاری هەولێر. ئەمە ناونیشانێکی درامی هەڵگرتووە یا تراژیدی جێسمی بارگیرەکان. کۆمەڵی دەقم تەرخان کردو بۆ کۆڵشەشانەی بۆ پەیداکردنیان لەسەر سنووری ئەمدی و ئەودی، یعنی باشوور و ڕۆژهەڵات زۆرجە ئەبن بە قوربانی کە لەسەر سنوورەکان تەقییان لەکەن، خۆیان و بارگیرەکانیان ئەبن بە قوربانی. واتەوە کوتم لە پێناو پەیداکردنی نان و بژێوی ماڵ و منداڵەکان.